پاش دو کوتنی بو ماوی چند روشگ امرو 200 میلیارد دینارکی بغدا گیشت هرمی کردستان. حکومتی هرمیش به 25 روش دستی به دابش کردنی موچه کردو و با اوپاری بغدا جناردویتی دابش کردنی موچه مانگیگ دگاتا سی روش. وزارت داره و عبوری حکومتی هرمی کردستان لارا گندراوگ داره گیند. پاش دو کوتنی بو ماوی چند روشگ امرو دو شماره کوتی 22/2021 کاتژمێر 12:30 خولەك بڕی 200 میلیارد دینار بەپێی ڕێکەوتنی هەرێم و بەغدا گەیشتە هەرێمی کوردستان. پێشتر مەسهەر محەممەد ڕاوێژکاری ئابووری مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند نەناردنی 200 میلیارەکە بۆ هەرێم کێشەیەکی تەکنیکیە و پێم وایە هیچ کێشەیەکی سیاسی نیە، چونکە ڕێکەوتنێک هەیە لە نێوان بەغدا و هەرێم بۆ ناردنی ئەو پارەیە و ئەمە چەند جارێکە دووبارە دەبێتەوە و ڕێوشوێنێکی کارگێڕیانەیە لە نێوان هەردوو وەزارەتی دارایی عێراق و هەرێم. ڕاوێژکارەکەی کازمی وتیشی لە کۆتایی ساڵدا یاسای بودجەی حکومەتی عێراق کۆتایی دێت و تاوەکو یاسای بودجەی ساڵی 2022 پەسەند دەکرێت. بە گوێرەی یاسای کارگێڕی مانگانە یەک لەسەر 12 خەرجیەکان خەرج دەکرێن و ناوەستن. حکومەتی عراقیش جیاوازی ناکات لە نێوان پارێزگاکاندا بۆ دابینکردنی موچەی فەرمانبەران. مانگانە حکومەتی عراق بڕی 200 میلیارد دینار بۆ موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دەنێرێت و بۆ مەبەستەش لە سێ مانگی ڕابردوودا ئەنجومەنی وەزیران بە فەرمی سێ جار واژۆی لەسەر ناردنی ئەو بڕەپارەیە کرد. پێشتریش وەزارەتی دارایی هەرێم لە ڕاگەیاندراوێکدا ڕایگەیاند موچەی مانگی 11 لە داهاتی ناوخۆی مانگی 12 خەرج دەکرێت. وەزارەتی دارایی حکومەتی هەرێم ڕۆژی 25/11 دەستی کرد بە دابەشکردنی موچەی مانگی 11 موچەخۆرانی هەرێم، بەڵام تا ئەمڕۆ کە 25 ڕۆژ بەسەر ئەو وادەیە تێپەڕیوە هێشتا موچەخۆرانی چەند وەزارەتێک موچەیان پێنەدراوە و حکومەتی هەرێم چاوەڕێی 200 میلیارەکەی بەغدا بوو بۆ دابەشکردنی موچە.